خولیا و حەزم هەبووە بۆ کاری ڕاگەیاندن، لە کۆتایی ساڵی 2012 دەستم بە کاری ڕاگەیاندن کرد و لە بوارەکانی هەمووی میدیا ئەزموونم پەیدا کردووە و لە هەموو بوارەکانا ئیشم کردووە، لە چەندین دەزگاش کارم کردووە کە لە کۆتایی گەشتوومەتە دەزگایەک کە تەحەڕوشم پێکراوە و کە تووشی چەند کێشە و گرفت بوومەتەوە، یەکەمیان ئەوە بووە کە من چەندین جار کە داوام لێکراوە لەگەڵ دەزگایەک کار بکەم، بەڵام بەداخەوە مەبەستیان کارکردنی من نەبووە، بەدەستهێنانی کەسایەتی و لەتمەکردن بووە، بەڵام من ڕۆژ بە ڕۆژ کە لەوێ دەستم بە کاری ڕاگەیاندن کرد، چەندین شتی نامۆم ئەبینی کە یەکێکیان لەوێ بەڕێوبەرەکە بوو ئی خودی هەمان دەزگا، کە چەند جار داوای لێ ئەکردم بچمە ماڵەکەی کە شوقەیەکی هەبوو لەوێ لەگەڵیا بخەوم، بەڵام چەند جار من ئەوم ڕەت کردبۆوە، ئینجا کە ئەیزانی من ناچمە ژێڕەکەیتی وای ئەکرد لەناو بەرنامەکانە زیاتر بچووکم کاتەوە لەناو ئەو هەنگاوانەی دەستی بەسەرا ئەگرت. یەکەم ڕێگریەکان ئەوە بوو کە بە هیچ شێوەیەک من کە کاری چەندین کاری جیاوازم ئەکرد لە خودی دەزگاکە وەکو پەیامنێری وەکو پێشکەشکاری یان خود دیداری تایبەت ئەنی لە هەر دەقەیەکی ئەو ئیشانە من دەرکەوتمایە ئەو بە توندی مامەڵەی ئەکرد و دواجاریش کە من دوو بەرنامە سێ بەرنامە لەگەڵ کەسایەتی دیارا کرد لە کۆتاییدا ئەو بیرۆکەی بەرنامەکەی لێ بردم و دواجاریش دەری کردم کە زانی چەند جار دووبارە کردنەوەی ئەو قسانەی کە زانی من ناچمە ژێر دەسەڵاتی چونکە ئەو ئەیوت ئەگەر تۆ لەگەڵمان بیت ئەگەر پەیوەندیەکی سۆزداری لەگەڵ منا هەبێت پلەکەو بەرز ئەبێتەوەو لە شوێنی باڵاتر خۆت دەبینیتەوە ئیتر بەم قسانە ئەیویست من هەڵخەڵەتێنێ بەڵام من چونکە پێشتریش ئاگادار کرابوومەوە لە لایەنی چەند کەسێک و پێش خۆشم چەند خانمێک لەوێ نەمابوون لەبەر هەر هەمان هۆکار و دوای منیش هەر هەمان هۆکار ڕووی داوە بۆ چەند خانمێک بەڵام کە من دەرکرام هیچ لە مووچەکەی کەم کردمەوە و عەقدەکەی هەڵوەشاندەوە. ماوەی مانگێکیش کە من کارم بۆ کرد کاری وەرگێڕان لەوەشا نیوەی ئەرشیفەکانی سڕیمەوە و لەمەشا حەق و پاداشت و ماندوێتی خۆم وەرنەگرت. ئەگەر من باسی ئەو دەزگایەم کرد کە کارم تێدا کردووە تەنیا لەو دەزگایە ئەم پێشێلیەم بەرامبەر کراوە وەکوو گێچەڵی بەڵام خۆشبەختانە نەیتوانیوە دەستم بۆ بێنێت و دەستم لێ بدات یان ئەوانەی کە خۆی مەبەستی بووە من هەڵوێستم هەبووە و کردارم بەرامبەر نواندووە، هەر هەر ئەمەش وای کرد کە لەو دەزگایە دەربکرێم، بەڵام لە دەزگاکانی تر کە کارم کردووە هیچ لەو ئاستەنگانە بەرامبەرم لەو کێشە و گرفتانە دروست نەبووە، ڕەنگە تۆزێ پێشێلکاری لە ڕووی مافی کارکردنەوە هەبێت جیاوازتر لە ئەنی جیاوازتر لەو گێچەڵ و ئەسوسانەی کە باس ئەکرێن ناو دەزگاکانی ڕاگەیاندنا لە ڕووی ترەوە مافم پێشێل کرابێت ئەگینا لەم ڕووە نا. دیارە لە ناو ڕۆژنامەنووسان هەمیشە کارێکی قورسە، کارێکی زەحمەتە، هەموو جارێ ئەوەمان باس کردووە بۆ ڕەگەزی نێریش و بۆ مێش، بەڵام دیارە ئەم ئەرکە بۆ مێ زیاتر قورسترە. دیارە ئەگەر باس لە ژنان بکەین وەکو ئەو ئیحسایانە یاخود ئەو توێژینەوانەی کە ساڵانە ئەکرێت دەربارەی ئەوەی کە بزانن لە ناو دەزگاکانا ژنان ڕێژەیان چەنە و لە ڕووی چەندێتی و چۆنیەتیشەوە شێوازی کارکردنیان لایەنێکی سلبیمان بۆ دەرەکەوێت هەمیشە ئەومان بۆ دەرەکەوێت کە ژنان ڕاستە لە ڕووی ڕێژەوە ڕێژەیان هەیە ڕێژەیان زۆرە بەڵام لە ڕووی چەندێتی چۆنیەتیەوە شێوازی کارکردنەکەیان لەواچێ لە ئاستێکی پێویستا نەبێ یاخود لە ئاستی ئەوەیا نەبێ کە یەکسان بن بە بەرامبەر بە ڕەگەزی نێر. ئێمە ئەگەر باسی مەسەلەن کەرامەتی ژن بکەین دیارە لە ناو کۆمەڵگەیەکی وەکو کۆمەڵگەی ئێمە ڕاستە یعنی لاچە لە زۆر ڕۆ لە زۆر کۆمەڵگەی تر باشتر بین کە ئەمە مەسەلەن قیاسێک نییە بۆ ئەوەی کە ئێستا ئێمە گەر باس بکەین بڵین تر کۆمەڵگەی ئێمە بە تەواوەتی داڕووخاوە بەڵکو زۆرێک لە ئیحسایەکان سەیرەکەین لە ئەوروپا و لە وڵاتە پێشکەوتووەکانیش ئەم شێوازی بە کەم زانینی ژنان و یاخود هەندێک لە ڕووەوانێ مەسائیلی ئەو کە بە کەم سێری ژن بکرێت یاخود تەحەڕوش یا هەر جۆرێک لە جۆرەکانی کە پەیوەست بێ بە کەرامەتەوە بوونی هەیە. بۆ میدیاکان زۆر باشیش نییە ئێمە باس لە زۆر لە حاڵەتە نێگەتف و سلبیەکان بکەین بەرامبەر بە ژنان، ئێمە ئەمانەوێ زیاتر باس لە حاڵەتە پۆزەتف و باشەکانی ژنان بکەین کە لە دەزگاکانا بوونیان هەیە و شایانی ڕێزن و شایانی ئەوەن کە خەڵکانی تریش چاویان لێ بکا. ئەگەر ئێمە هەر. هەر باس لە لایەنە نێگەتیفەکان کەین لەواچێ بێتە هۆکارێک کە زۆرێک لە میدیاکاری تر بسڵەمێتەوە. لە هەندێک شتا ناتوانین ئێمە ڕۆژنامەنووسانی ژن جیاکەینەوە، لەبەرئەوەی ڕۆژنامەنووسانی ژن زۆر جار ڕووبەڕووی هەمان ئەو پێشێلکاریانە ئەبنەوە کە ڕۆژنامەنووسە پیاوەکان ڕووبەڕووی ئەبنەوە وەکو ڕێگری، وەکو سوکایەتی پێکردن، وەکو جیاکاری کرێ ئەمانە، بەڵام لە هەمان کاتیشا ڕۆژنامەنووسانی ژنان بەگشتی نەک لە ئێستا لە جیهانیشدا ڕووبەڕووی کۆمەڵێک کێشە ئەبنەوە کە پیاوان ڕووبەڕووی ئەو کێشانە نابنەوە یەکێ لەوانە جیاکاری لە مامەڵە نەبوونی متمانە بە پێگەی بە توانای ژنان پێنەدانی پێگە لە پلە باڵاکان و ئاستەکانی بڕیار لە ناو دەزگاکانی ڕاگەیاندن لەگەڵ بابەتێکی تری جیهانی هەیە کە ئێستا ئەویش گێچەڵی سێکسیە کە زۆر ژنان بەپێی داتاکانی جیهان و ئەوەی ئێمە لە کوردستان توێژینەوەمان کردووە داتاکان داتایەکی بەرچاون داتایەکی زۆرن و جێگەی هەڵوێستە لەسەرکردنە لێرە ڕۆژنامەنووس تا ڕادەیەکی زۆر مافەکانی بە یاسا دابین نەکراوە کاری بە پیشە نەناسێنراوە دەزگاکان مامەڵەی دەزگای حیزبین زۆرتریان مامەڵەیەکی مەزاجی لەگەڵ ڕۆژنامەنووسەکانە ئەکەن و ژینگەکەش تا ڕادەیەک ژینگەیەکی سەلامەتتر نییە بۆ ڕۆژنامەنووسانی ژنان، بۆیە ئەمانە هەموو کێشەن و ئەمانە هەموو گرفتن، بەڵام لە دەرەوەی ئەوانەش ژنان ئێستا چالاکن و بە ژمارە بەردەوام لە زۆربوونان و بە نەوعیەتیش من ئەبینم ژنان ئەگەر جاران تەنها بێژەرێک بووبێ ئێستا پەیامنێرە، پەیامنێری مەیدانییە، بەرەو ئەچێ بەڕێوەبەری کەناڵە، بەڕێوەبەری هۆبەیە. ئەمانەش هەموو جێگای دەستخۆشی و پێزانینن. ئێمە لە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان لیژنەی داکۆکی بۆ ڕاپۆرتی ساڵی ڕابردوو ڕاپرسیمان کرد، چونکە زۆر ژنانی ئێمە ڕاستەوخۆ نایەن ئەو سکاڵایە بکەن، بۆیە ڕاپرسییەکی ناڕاستەوخۆمان کرد و ئەو ڕاپرسیە ناڕاستەوخۆ داتای باشی پێ نەداین، بۆیە ئیعلانمان کردووە لەناو ڕاپۆرتەکەمانا هەر کچێک و هەر ژنێک پێشێلکارییەکی لەو جۆرەی بەرامبەر ئەکرێ ئێمە ئامادەین ناوی تۆمار کەین و ئامادەین پێشێلکاریەکەی بۆ تۆمار کەین، ئامادەش نەبێ ناوی تۆمار کا ئێمە داتاکان کۆئەکەینەوە بۆ ئەوەی ئیشی لەسەر بکەین بۆ ئەوەی کاری لەسەر بکەین.